سڵاوی خواتان لێبێت هاوڕێیان، لە تافەقەوە سڵاوتان لێ دەکەم. لە بەشی دەیەم 10.1 کە وەک لە ڕابردوو باسمان کرد، دێن باسی مافەکانی مرۆڤ بکەین. هەر وەکو لە خواست و باسەکانمان سەبارەت بە سیستەمی سیاسی ئیسلامی لە تەرازی پێنج بکەن، دێن باسی چەند خاڵێکی گرنگ دەکەین کە بەها قیمەتی مرۆڤ دەرەخەن. لە کۆیەوە دێن باسی مافی حرمەت و ڕێز ئەکەین کە لە ئیسلام بەرزەسە بووە. بۆ منە دەبینی مرۆڤ تەنها لەبەر ئەوەی مرۆڤە، لەبەر هیچ احتبارێک تر نا، تەنها لەبەر ئەوەی مرۆڤە پێویستە ڕێزی بگیرێ. ئەوەش لەلایەن خۆیەوە کە وەک خوای گەورە دەفەرموێت بسم الله الرحمن الرحیم ولقد كرمنا بني آدم. ئێمە لە ئیسلام مرۆڤ نەک تەنها بە زیندوویی ڕێزی لێگیرابێ، بەڵکو بە مردوویش ڕێزی لێگیراوە. بۆ بە دەبینین کە کەسێک دەمرێت بە خاک سپاردنی چۆنە، دەبینین شوشتنەوەیەک، خوێنکردنە، بۆ خۆشکردنی ئەمە و هەتا دەشارنەوە خەڵکێکی زۆر دینە سەر قەبرەکان، شاردنەوەی و دوعاکردنی بە هەموو شێوەیەک ڕێزی لێگیراوە، هەتا بگر دەیخەنە سەر پیلیەوە شانیەوە کە تا دەبنەوەی بە هەموو شتێک بەس دەنرخێنن، نەک تەنها بە زیندوویی بەڵکو بە مردوویش ڕێژێکی زۆر گەوهەری هەیە مرۆڤ. بۆ نمونە یەکێک لەو حەدیسانەی کە پێغەمبەری خوا صلی الله علیه و سلم باسی ئەکا، دەڵێ کاتێک جەنازەیەکتان بینی لەبەری هەستن شوێنی کەون و هەر یەکێک لە ئێوەش دانەنیشێ تا جەنازەکە دادەنێ. سارێکیان جەنازەیەک بەلای پێغەمبەرا ڕۆی، پێغەمبەر صلی الله علیه و سلم یەکسەر لەبەری هەستا. وتیان ئەی پێغەمبەر خوا ئەمە جوولەکەی بۆ لەبەری هەستای؟ وتی ئەی نەفس نییە، واتە ئەی مرۆڤ نییە، ئەی ئادەمی زاد نییە. کەواتە پێغەمبەری خوا صلی الله علیه و سلم بەبێ لەبەرچاوکردنی هیچ احتیبارێک تەنها لەبەر ئەوەی مرۆڤە ڕێزی لەو جەنازەیە کرد لەبەری هەستا. لەسەر ئاماژەمان بەوەدا کە پێغەمبەری خوا صلی الله علیه و سلم نەک بە زیندووی ڕێز لە جولەکەی گرتووە، بەڵکو بە مردوویش ڕێزی لێگیرا جولەکە. لێرە دین باسی ئەو بەڵگە ئەکەن کە پێغەمبەری خوا صلی الله علیه و سلم دەفەرموێ شکاندنی ئێسقانێکی مردوو، کەسێکی مردوو ئێسکەکانی بشکێنی وەک ئەو وایە بە زیندووی شکاندبێت، یعنی ئەوەندە ڕێزی هەیە. پێغەمبەری خوا صلی الله علیه و سلم ئەمەش زیاد کرد بۆ سەحابەکان لە حەدیسەکانی خۆیان، وتی نابێ قسەش بە مردوو بوترێ، نەک جەستە شێواندن، بەڵکو نابێ قسەشان پێ بوترێ. ئەم لەمەیان کاتێک ئەبوو جەهل شاردرایەوە، عەکرمەی کوڕی لەوێ بوو، یەکێک لە سەحابەکان بە قسەی بە ئەبوو جەهل وت، وتی ئەی نەفرەتی خوات لێبێ. پێغەمبەر صلی الله علیه و سلم ڕووی گرژی تێکرد، وتی چۆن قسە بە مردووەڵێ کاتێک خاوەن مردووەکە لێرەیە، کەسوکاری خاوەن مردووەکە لێرە، وتی نابێ بە هیچ شێوەیەک قسە بە مردوو بوترێ. پێغەمبەر صلی الله علیه و سلم قسەیەکی زۆر بەهرەی کرد، قسەیەکی زۆر جوانی کرد، وتی ئەگەر کەسێک لەسەر قەبرێکە دابنیشێ هیچ نییە لەسەر ئەوەیە لەسەر ئاگرێکە دابنیشێ هەم جلەکان بسووتێ و هەم پێستیشی بسووتێ، واتە ئەمە هێشتا باشترە لەوەی لەسەر قەبرێکە دابنیشێ. یەکێک لە حەدیثە زێڕینەکانی پێغەمبەری خوا صلی الله علیه و سلم کە سەحابەکان بۆمان دەژێرنەوە ئەوەیە کە سەحابەکانی فێر کردووە کاری کردەوەی چاکە بکەن و ڕزق ببەخشن و لە هەمووی گرنگتری کە چۆن ئەڵێی ئەمەشی داوەتە پاڵ خێرکردن و زەکاتدان و ڕزق بەخشین ئەوەیە کە ڕێز لە مردوو بگیرێ، یعنی بە هیچ شێوەیەک سوکایەتی بە مردوو نەکرێ و هەتا ئەوەشی فێر کردوون کە بەلای مردوویەکەدا چۆن سەلامی لێ بکەن. پێم باشە بیری بینەرانی بێنینەوە کاتێک پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمێ دامەنیش لەسەر قەبر چووکە دانیشتن وەک ئەو وایە لەسەر ئاگرێک دابنیشی و خەراتریش. بەس پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەوەیە بۆ وێنە لە محەممەد دەماترسێنێ، مەبەستەکەی ئەوەیە. کە نەتانزانی بێ ئەو شوێنە لێ دانیشتن قەبرە، نەک هەر بە ئەنقەست، واتە ئەگەر بە ئەنقەست وەتان نەکردبێت. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم کاتێک کەوتە سەر قەبرستانێک، گۆڕستانێک لەم شێوەیە، سەلامی لە مردوانی ڕەحمەتیە کرد. ئەمەش دەڵێن السلام علیکم یا اهل دیار. دێنە کۆتایی بەشەکەمان کە باسی حرمەتی ئینسانمان کە لە ئیسلامدا وتمان ئیسلام نەک تەنها زۆر لە مێژ حەقی لەمەشکاوە، نەک تەنها ڕێز لە ئینسان بگرێ بە زیندوی، بەڵکو بە مردویش گەورەترین ڕێزی هەیە لە ئیسلامە. ئەمەش شتێک نییە لە بیابان محەممەد حەقلی پێ بشێ، بەڵکو ئەوە لای خوای متعالەیە کە خۆی مرۆڤی دروست کردووە، خۆ ڕێزیشی لێناوە، وەک لە سەرەتا وتم ولقد كرمنا بني آدم. وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.